خالکی پشکنینی تیرۆریستانی لە بەزگای حەمرین کردو لەو بردوومانەشدا جگە لە کوژدانی ئەبو هاجەری گەورە تیرۆریستی داعش ژمارەیەکی دیکەش لە تیرۆریستان کوژران فەرماندەی ژووری ئۆپراسیۆنەکانی باشووری کەرکووکیش ڕایگەیاند هێرشی بەردەوامی پێشمەرگە و فڕۆکە جەنگیەکانی هاوپەیمانان بە تەواوەتی تیرۆریستانی شپرزە و لاواز کردووە لەلایەکی دیکەەوە سەرچاوەیەک ڕایگەیاند یاواری ئەمڕۆ فڕۆکە جەنگیەکانی هاوپەیمانان پێنج مۆڵگەی تاقمی تیرۆریستی داعشیان لە قەزای هاویجە بردوومان کردووە کە یەکێکیان دادگای هاویجە و بە یەکێک لە مۆڵگە سەرەکیەکانی داعش دادەنرێت و لەو بردوومانەشدا دەیان تیرۆریستی داعش کوژراون سەرلەبانی ئەمڕۆ جارێکی دیکە فڕۆکە جەنگیەکانی هاوپەیمانان و هێزەکانی پێشمەرگەی کوردستان بە سەختی بردمانی بازگەی حەمرینیان لە بەرزەکانی فەتحە کردووە و بە پێی سەرچاوە هەوڵگرەکانی هێزی پێشمەرگەش لەو بردمانەدا جگە لە کوژرانی ژمارەیەکی زۆری تیرۆریستی داعش هاوکات گەورە تیرۆریستێکیش بە ناوی ئەبو هاجەر کوژراوە کە بەرپرسیارەتی باڵای لەنێو ئەو تاقمەدا هەبووە ئەمڕۆ بەیانی سەعات 9:40 تەیارەکانی هاوپەیمانی لە بازگەی حەمرینی تەجەمموعی داعشیاندا کوشتارێکی زۆریان لێکردووە لەناو ئەو کوشتارەشا گەورە تیرۆریستێک بە ناوی ئەبو هاجەر کوژراوە کە ئەمە لە چەند جێگایەکی تریشی داوە تەیارەکان بەڵام ئەمەیان بە دیاری بۆمان دەرکەوتووە لە ڕێی کامیرەکانەوە ماوەیەکە تەیارەکانی هاوپەیمانی باش لە منطقەی هاویجە و بێجی و ئەوانە کارەکەن بەم هۆیەشەوە ورەی دوشمنان زۆر دابەزیوە جۆرێک لە پشێویان تیا دروست بووە تەنانەت ڕیزەکانی تەنزیماتی ئەسکەریشیان تێکچووە لە بەرامبەرشدا هێزی پێشمەرگەی کوردستان ئەوەی تر بەخۆتان دەیبینن لەم سەنگەرانەیە بە ورەیەکی پۆڵاییەوە لە سەنگەرەکانی خۆیان ئاوەستاون لەو پەڕی ئامادە باشیان لە ڕاستیە ئێمە تا ئێستا ڕێگریمان لێکردوون یا خود با زیاتر بڵێم فەرمانێکی وردمان بۆ دانەبەزیوە کە بتواندرێ پەلەماری دوژمن بدرێ لە هەموو ناوچەکانی هاویجە و دەوروبەری ئەجینا هێزی پێشمەرگەی کوردستان لەو بارەشەوە ئامادەیە هێزەکانی پێشمەرگەش بۆ پەڕی ورەبەرزیەوە دووپاتی دەکەنەوە ئامادەن لە سەربستێک خاچی نیشتیمان گیانی خۆیان بەخەت بکەن و بردمانی فڕۆکە جەنگەکانی هاوپەیمانانیش بە پاپشتییەکی بەهێز دەزانن بۆ بنبڕکردنی تیرۆر لە ناوچەکە هێزی پێشمەرگەی کوردستان بە ورەیەکی زۆر بەرزەوە بە مانەوەیەتێکی زۆر بەرزەوە لە سەنگەرەکانی بەرگریە شەو ڕۆژیان سەرەک بۆ بەرگریکردن لە خاچی پیرۆزی کوردستان دیارە هێزی پێشمەرگەی کوردستان کاتێک کە هێزی هاوپەیمانانیش بۆ پاڵپشتی هێزی پێشمەرگەی کوردستان زیاتر ورەی هێزی پێشمەرگەی کوردستانی بەرز کردەوە هێزی پێشمەرگەی کوردستان ئەمڕۆ کە بە تایبەتی لەم کات و ساتەدا داعش زۆر ورەی ڕووخاوە لە سەنگەرەکانیان زۆر بە لاوازی ئەبینرێن تەقەیشیان لێ ئەکەین زۆر بە لاوازی وەڵام ئەدەنەوە خەڵکی کەرکووک دڵنیا ئەکەینەوە کە داعش هیچ وجودێکی نماوە لە ناوچەکەیاوە هێزی پێشمەرگا زۆر مسەیتەراوە هەموو کاتیە ئامادەین لە پێناوی ئەم شارە و خەڵکی ئەم شارەیە جانی خۆمان فیداکەین بۆ خەڵکی ئەم شارە و هیچ جۆرە مەترسیەک لەسەر کەرکووک نییاوە ڕۆژانەش تەیارەکانی هاوپەیمانان قەسفێکی چڕی ناوچەکانی داعشەکەن وە زەرەر و زیانێکی زۆریان پێگەیاندوون و ئێمە هەموو کاتێ جانفیدان لە پێناوی کوردستان و کەرکووکە جانی خۆمان ببەخشین کو ورەی پێشمەرگا لە خوا بەزیابێ هەموو کاتێک هەموو سەردەمێک هەموو ئێستاش پێوە وریان بەرز بووە وریان پۆڵانی بووە دروستبوونی هێزی پێشمەرگا بۆ دیفاعکردن لە خاچی نیشتمانی پیرۆزی کوردستان شەهیدبوونیشمان هەر شانازی بە خاچی پیرۆزی کوردستان هەموو کات و ساتێکدا ئامادە بووینە بۆ هەموو ڕووبەڕووبوونەوەیەک کە هێزی داعش بتوانێت زەفەر بە هێزی پێشمەرگەی کوردستان خەیاڵیان خاوە ئێمە بەڵێنە دەینە هەموو خەڵکی کوردستان هەتا هێزی پێشمەرگەی کوردستان ئەم سنوورە بێ ئەوان بیستێ سنووری کوردستانیان پێ حرامە بەهۆی بردمانی سەختی فڕۆکە جەنگەکان و کردنە ئامانجی تروریستان لەلایەن هێزەکانی پێشمەرگەوە لە چەند ڕۆژی ڕابردوودا گورزی کوشندە لە تاقمی تروریستی داعش لە باشووری کەرکووک گۆشێنراوە و بەهۆیەوە ژمارەیەکی زۆر چەتەی داعش کوژران و لە نێوی شیاندا گەورە تیرۆریست هەیە شڤان محەممەد کەناڵی ئاسمانی کەرکووک